Channel ەکە subscribe بکەن زەنگولەی تەنیشتێ دایگرن بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆ نوێ بڵاوەکەمەوە ئێوە ئاگادار ببنەوە. بەناوی خوا سلاو لە هاوڕێیان و ئازیزان هیوام لە هەر شوێنێک بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشاللە بەڕێزان دیسانەوە من نیهات معین هاتمەوە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت دیسانەوە هاتمەوە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی سایتێکی تر کە ئێوە دەتوانن لەم وێبسایتەی بێ بەرامبەر دراوی دیجیتالی بیتکۆین یاخود هەمان ساتوشی بەدەست بێنن و هاوڕێیان ئەم وێبسایتەش زۆر باشە چونکە ئێوە دەتوانن لە وێبسایتەی ساتوشیایەکی زۆر بەدەست بهێنن هاوڕێیان ناوی ئەم وێبسایتەی هەروەکو لە لای چەپی وێبسایتەکەی دیارە GUC Bits ە کە ئێوە دەتوانن لەم وێبسایتەش بێ بەرامبەر دراوی دیجیتالی بیتکۆین بەدەست بهێنن. هاوڕێیان هەروەکو وێبسایتەکانی تر بو نانوسین لەم وێبسایتەی من لینکێکم لە ژێر ئەم ڤیدیۆی داناوە لە description ی یوتیوب کاتێک کە ئێوە کلیک لەسەر لینکەکە یەکەن ئێستا من لەناو سەفحەی ئەسلی ئەم وێبسایتەم بەڵام ئێوە دێنە سەفحەیەکی تر کە ناونووسین لەم وێبسایتە زۆر ئاسانە ئێوە تەنها بە کۆپیکردنی ئەدرسی بیتکۆینەکەتان لەم وێبسایتەی ناونووسین بکەن واتە جیمەیلی ناوێ تەنها ئەدرسی بیتکۆینەکەتان ئەوێ ئێستا بۆتان شەرح ئەکەم کە چۆن ئەتوانن ئەدرسی بیتکۆینەکەتان بینن لەم وێبسایتەی دانێن من ئەچمە سەر wallet ی بلۆکچینی خۆم هاوڕێیان لێرانە لە بەشی request لەسەرەوە بیتکۆین هەلەبژێری هاوڕێیان ئەگەر بیتکۆین نەبوو ئەکەیتە بیتکۆین و لێرە ئەدرسەکتە دەتێ ئەو ئەدرسەی کۆپی ئەکەی کاتێک کە کۆپیت کرد دێیتە ئەو وێبسایتەی هاوڕێیان ئێستا من لەناو dashboard ی ئەم وێبسایتەم بەڵام ئێوە کاتێک کە کلیک لەسەر لینکەکە یەکەن بۆشاییەکتانە دەتێ کە تەنها داوای ئەدرسی بلاکچینەکەتان لێکە یاخود هەمان بیتکوینەکەتان لێکە ئێوە کاتێک کە داوای ئەو ئەدرساتان لێکە هەروەکو گوتم لە بەشی request ئەدرسەکەی کۆپیەکەن و لەو بەشەی دانن واتە پێشەوەی بێنە ئەو سەفحەیە سەفحەکی تر دێ و تەنها ئەدرسی بیتکوینەکەتان لەوێ لەوێ دانێن و بەشداریەکەن لە وێبسایتێ کاتێک کە ئەدرسی بیتکۆینەکەت دانا و کلیک لەسەر login ت کرا هاوڕێیان دێیتە ئەو سەفحەیە. کارکردن لەم وێبسایتەی زۆر ئاسانە. لە بەشی claim bits ا بڕێکی زیاد ساتوشی بەدەست بهێنن. کاتێک کە کلیک لەسەر claim bits یەکەی هاوڕێیان لێرانە I'm not robot هەلەبژێری. لەسەر claim کلیکەکەی. بەلێ هاوڕێیان هەر وەکو ئەبینن لێرانە بڕێکی زۆر ساتوشی بووم زیاد بوو لە بەشی claim bits ا ئێوە دەتوانن لەم وێبسایتەی بێ بەرامبەر ساتوشی بەدەست بێنن و هەر وەکو ئەبینن هاوڕێیان لێرانە هەژە دەقەی تر من ئەتوانم دیسانەوە لێرانە و ساتوشی بەدەست بهێنم بەڵام هەموو جارێ ئەگەر ئەو ئایکۆنەشی نەهات get bonus ساتوشی ئێستا ئەگە کلیک لەسەر ئەو ئایکۆنە بکەم شەش ساتوشی تر لێرانە بەدەست دێنم لێرانە ڕۆژانە پاداشت ئەدەتێ شەش ساتوشی تر زیاد بوو مەلا هاوڕێیان ئێوە تەنها هەر وەکو گوتم لە بەشی claim bits ئەتوانن ساتوشی بەدەست بهێنن و بەشێکی تری گرینگ هاوڕێیان لەم وێبسایتەی بەشی referrals ە کاتێک کلیک لەسەر referrals یەکەی لێرانە لینکێک تەدەتێ و تۆ بە دابەشکردنی ئەم لینکە ناتوانانی زیاتر لێرانە ساتوشی بەدەست بهێنی. بۆ ڕاکێشانی ئەم پارەیە کاتێک کلیک لەسەر withdraw یەکەی بەڵام یەک شت هاوڕێیان کاتێک کلیک لەسەر ئەو بوشایەکەی لێرانە تەبی جیمەیلێک بدەیە ئەو سایتەی ئەم وێبسایتەی بۆ ئەوەی هەر کاتێ خوا نەخواستە ئەگەر ئەو ئەکانتەت ڕەش بووە کاتێک ئەو پارەی بەدەست دێنی لەناو جیمەیلەکەت بمێنێت لێرانە لەسەر ئایکۆنەی کلیکەکەی. و تەنها پێویستە لێرانە email address ێک بدەیە ئەم وێبسایتەی Gmail ێک بدەیتە ئەو وێبسایتەی و و دواتر لەسەر ئەو icon ەی کلیک بکەیت. ئەوەی لەبیر نەکەن هاوڕێیان Gmail ێک تەوی بدەیتە ئەم وێبسایتەی بۆ ئەوەی کاتێک کە گەشتیە ئەو حەدەی کە پارەکەی ڕابکێشی کە 100,000 ساتوشیە لێرانە 100,000 ساتوشی ئەتوانی بە ئاسانی پارەکەت لەم وێبسایتەی ڕابکێشی و دواتر هەموو یەکشەمە جارێک ئەو پارە دێتە ناو ئەو حسابی بیتکۆینی تۆ. واتە ئەو ئەدرسەت کە بیداتێ بۆ نانووسین لەم وێبسایتەی نانووسینت کردیە بە ئاسانیان بیتکۆینانە بە شێوەی ئۆتۆماتیک دێتەوە ناو wallet ی بلاکچینی تۆ. هیوادارم ئەم وێبسایتەش بۆ ئێوە بەسوود بووبێت. هەر ڕەخنە پرسیار comment ێک هەبوو لە ژێر ڤیدیۆیە لە channel ی یوتیوب بۆم بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە. سوپاس بۆ ئێوە کە تاکو ئێستا بینەری ئەم ڤیدیۆیەی بوون. تا ڤیدیۆیەکی تر سایتێکی تر و هەروەها فێرکارییەکی تر هەمووتان بە خوای گەورە سپێرم خواتان لەگەل.